بەشی زمانی کوردی کۆلیژی پەروەردەی بنەڕەت لە زانکۆی گەرمیان هەستاوە بە سازکردنی خولێک لە ژێر ناونیشانی پەروەردەی سیاسی یاخود دەتوانین بڵێین هۆشیاری سیاسیدا، و ئەم خولە بەشی زمانی کوردی پێی هەستاوە بە هاوکاری کۆمەڵێک مامۆسای بەڕێزکە پسپۆڕیان لە بواری زانستە ڕامێرێتەکان نایە. خولەکە نزیکەی 4 هەفتە ئەخایانێ، و بەپێی ئەو خشتەیەکی ئێمە دیاریمان کردووە لە ئەو ڕۆژانەدا هەمووی لە کاتژمێری دە و نیوی سەرلەبەیانیەوە لە کۆلیژ لە هۆڵی سیمینارەکانی کۆلیژی پەروەردەی بنەڕەتەوە هەمووی سیمینارەکان پێشکەشەکرێ تا کاتژمێر 1 ئەخایانێ، و خولەکە ئێمە وەکو بەشی زمانی کوردی کۆلیژی پەروەردەی بنەڕەت تەنها ئامانجمان ئەوەیە کە بۆ نمونە زانکۆکەمان لە ڕووی ڕانکینەوە بەرز بێتەوە، واتە وەکو چالاکیەک بۆ زانکۆ لەسەر پەروەردەی سیاسیە. هەموو سیمینارەکانی ناو خولەکە لەسەر هۆشیاری سیاسی پێشکەشەکرێن. لە ڕاستیە بەشی زمانی کوردی تەنها هەستاوە بە ڕێخستن و سەرپەرشتیکردنی خولەکە.